ناکۆکیەکانی پارتی و یەکێتی و پەکەکە لەبارەی زینووی وەرتێ بەردەوامە و دانیشتوانی ناوچەکەش داوا دەکەن دەستبەجێ هێزەکان بکشێنەوە. سەرەتای سەرهەڵدانی کێشەی زینووی وەرتێ کە دەکەوێتە نێوان ناحیەی سەرکەپکان لە قەزای ڕانیە و ناحیەی وەرتێ لە قەزای ڕەواندز دەگەڕێتەوە بۆ ناردنی هێزێکی هاوبەشی پێشمەرگە لە کۆتایی مانگی ڕابردوو بۆ ناوچەکە. وەزارەتی پێشمەرگە دەڵێت ناردنی هێزەکە کاتییە و لە چوارچێوەی ڕێکارەکانی ڕووبەڕووبوونەوەی کۆرۆنایە. ناردنی هێزەکە نیگەرانی یەکێتی و پەکەکەی لێکەوتەوە و بەو هۆیەشەوە یەکێتی و پەکەکە هێزیان ڕەوانەی زینووی وەرتێ کرد. لە سەروبەندی کێشەکانی پارتی و یەکێتی و پەکەکەش لە سەر ناوچەکە، فڕۆکە جەنگییەکانی تورکیا بۆردومانی بارەگای پەکەکەیان لە زینووی وەرتێ کرد و بەو هۆیەوە چوار گەریلا گیانیان لە دەستدا و سێی دیکەش بریندار بوون، لە هەمان کاتیشدا چوار پێشمەرگەش بریندار بوون. ئێستا لە زینووی وەرتێ هەریەکە لە پارتی و یەکێتی و پەکەکە بنکەی سەربازیان داناوە و زۆر لەیەکۆ نزیکن و دووری نێوانیان کەمترە لە 500 مەتر. دانانی بنکەی سەربازی و زیندووکردنەوەی دوو ئیدارەیی دانیشتوانی ناوچەکەی نیگەران کردووە و داوا دەکەن هێزەکان لە ناوچەکە بکشێنەوە. لە بەیاننامەی دانیشتوانی وەرتێ و دۆڵی شاورێ کە ئاراستەی پارتی و یەکێتی و پەکەکەیان کردووە داوا دەکەن لە ماوەی 48 کاتژمێردا دەستبەجێ هەموو هێزەکان لەسەر زینووی وەرتێ بکشێنەوە و ئاماژە بەوەش دەکەن زینووی وەرتێ هیچ مەترسییەکی لەسەر نییە و کانگای کانەزێڕ و بیرە نەوتیش نییە تاوەکو لایەنە کوردییەکان ململانێی سەربازی تێدا ئەنجام بدەن یان ئامانجی وڵاتە هەرێمییەکانی تێدا بەدی بێنن. دانیشتوانی وەرتێ و دۆڵی شاورێ لە بەیاننامەیەکدا باس لەوە دەکەن بەدواداچوون بۆ داواکارییەکانیان دەکەن، ئەگەر هاتوو وەزارەتی پێشمەرگە و یەکێتی و پەکەکە پابەندی داواکە نەبوون، دوای ئەو 48 کاتژمێرە ڕێکارەکانی تری مەدەنی دەگرنە بەر و سڵ لە هیچ هێز و فشارێک بۆ جێبەجێکردنی داواکارییەکانیان ناکەنەوە. پانزە پەرلەمانتاری کوردستانیش لە دەرەوەی پارتی و یەکێتی لە بەیاننامەیەکدا داوا دەکەن سەرکردایەتی پارتی و یەکێتی گرژی و ئاڵۆزیە میدیایی و سیاسیەکانی نێوانیان هێور بکەنەوە. ئەو پەرلەمانتارانە ئاماژە بەوەش دەکەن بەرگرتن لە تەشەنەسەندنی ئەم دۆخە نەخوازراوە پێویستی بە هەڵوێستی جوامێرانە و نیشتیمانپەروەرانەیە و نابێت چیتر هێزی سەربازی لە دەستی حیزبدا بێت و جوڵاندنیان ببنە هۆی هەڕەشە بۆ سەر دۆخی ئارامی هەرێم. زینووی وەرتێ دەکەوێتە نێوان دۆڵی شاورێی ڕانیە و ناحیەی وەرتێی سەر بە قەزای ڕەواندز. هەروەها چیاکانی قەندیل و هەڵەمووت و کارۆخیش بەیەکەوە دەبەستێتەوە. لە دوای کۆتایی هاتنی شەڕی براکوژی نێوان پارتی و یەکێتی ئەو ناوچەیە کەوتە ژێر کۆنتڕۆڵی یەکێتی و دواتریش یەکێتی هێزەکانی کشاندەوە.